Secure the area. Keep the bombs protected. This is ready. Wall's done. Ready to block someone. Drone head on. It's out. Vulcan's ready. Use it if you need it. Vulcan is ready. Use it if you have to. Down to 10 seconds. بەخێربن کاکە کونا حواڵتان Getting Vulcan set up. 5 seconds. Bomb location secure. Time to waste. Reloading! Trick shot, new drone, good day. زەما تخوای کەیتە شوێ دیسکریپشنی کە بزان تەواوە Finish securing the perimeter. Cutting needles. Deploying razor wire. بەخێربن. Reloading, cover me! A bomb has been located by Op 4. Op 4 located a bomb. Protect it. Op 4, last operator standing. Friendly victorious. یەک ئامرمانەیە مستەفا بەخێر بێ هەم لای بەخێر بێ کاکە جەماعەتە بخێر دیسکریپشن کە بزانن شتەکان تەواوە بزانن نووسرایە جێگە نا نەمدیتیە بچمە سەری بزانم جێگر تاگ نەکرایمە ڕۆحی من تاگ نەکرایمە جەرگەکەم بزانە فەیسبوک چێت تاکردی من ناوی کورد کوردۆ وایتیە سلام داگ نێت بەخێر بێ ئەمەوەی چاکە من ئەوە شکرم نو لەبەر ئەوەی تێکەر بوو ئەگە خۆی تاریکە دەبینی ماما کردم پلاتم بێم گەمە لەگەڵ کەم ئەرێ بە جدی ئەم ڕانکردم نەکردیە کاکە نەفەر بێ ڕانکی بکەن بەس باش بن بەقوەت بن Be advised your drone has located a bomb. بەک دەستم گەرم کۆ لە کاژوڵی وتم مانگەوم نەکردیە کا کوردۆ بێم کاکە ئەم گۆدە لایک کەن لە سبسکرایب کەن لە شێر کەن ئەحمەد نەی لە ئادمین لا دەبم دڵی من لە بەرەوەی هیچی زاکتبنی باشە جەرگی من بەڕێزی سەرسەر سەرچاوم قسەمان کردی سەرسەر 10 سەرچاوم seconds to بەڵام insertion. وەکو ئادمینێک بە کەڵکم نەی لا دەبم جەرگی من 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. Cover me! Reloading! Ready. The diffuser is no longer in your possession. ئەحبابە دەستتان هەبوو زۆر نەخۆشم بەس مشکلە نییە ئاکتیڤ دەبی یان لات بم ئەوەڵێ زۆر بە پەلەفۆنیان بڵێم بڵێ کاکە جێگر کابڕ لەم بدەن لە فەیسبوکی تاگم کە بزانم چیە مەسەلە کاکە تازە هاتینە لایڤی حەف زەمانە نەهاتینە ئێستا بەم مەرن ئینڤایت ئینڤایت کێنێ ئاکتیڤ بوون ئەو کاتە ئینڤایتان دەکەم دەرگیرم من کە ئەدمین ئاکتیڤ دەبم. ئەوەتا ئەحمەد دەڵێ ئاکتیڤ دەبم پێویستم نییە. One op 4 remaining. برام ئاکتیڤ. I'm changing mags! هەندرێن تەواویشم کرد. قەدیمی هەندرێن. One friendly operator دووی remaining. ناردەوە. وەڵا برام دووی ناردەوە. The diffuser has been recovered. Behind you. Op 4 eliminated. Friendly كده mission successful. اه يورو يورو تمام كده يورو ده بنضرب. كات زيجر نمدي تاكي زيجر تستاهل زيجر بزر بو زمان زيجر بقولنا اوه جوان بو طبعا زمان دي كم قم يودا كم عجب ديتي ولا ما يش لما قم من كرديا اوفر جانير او كرد بو جانير کوردۆ ئەگەر دەمهینی حازرم ئەگەر ئاکتیڤی باشە بێم یان ئەزمێن یاری لەگەڵ کەم کەینێ ئاکتیڤ بووی دڵی من قسەکی دەکەم ناکەمە دوو باش حیاتم قسەم پێ دووبارە مەکەنەوە ئەگە ئاکتیڤ بی بە چاوان سڵاوی لەر بەخێر بێ تاگم کردی کاکە تاجی تاجی چێت کردیە کاکە تاجی چێت کردیە تو نای فەیسبووکی من کوردە وای دێ تازە پیشانم دە هیچ نەبوو تاجی چێت کردی عەزیزی من کوردۆ وایتی کاکە کوردۆ وایتی تاگن نەکردیمە چیەوە دەبێ ئاکتیڤ بێت زەگەمە لەگەڵ ئەوها شەفشیش بکە ئێستا قەشمەڕت دەکەم کە ئادمین هایدیکە بژی ئەحمەد ئایا گیان بەخێر بێت دڵەکەم کینگزۆن بەخێر بێ باشە ئایا گیان پیسی بە چەند کڕی لە کوێ لە هەستان زەفەر بە 22 وەرەقەی تازە لە فۆرنای گەمەمان دەکرد ئێقەینە تازە فۆرنای گەمەمان دەکرد پێشم گوتی لە کەناڵی ئاکتیڤ نی وایە پێم گوتی وا بوو پێم گوتی ئاکتیڤ بە هەر کاتێک هاتی ناڵم نە ئەدەڵم وەرە گەمەی بکە وایە دڵی من هەینێکی Drone to خۆت locate a پێ لە bomb. کیبۆرد نا کاکە PS4 بابا ئەحمەد گیان PS4 م حالیە ناتوانم بە PC لاوی ڕێن بکەم و Your لاگ drone دەکات has found a bomb. نازانم لە دوو شتێکی چاکەم Be advised your drone has located a bomb. هەست دەکەم کارکتەکان قەڵەو بوون قەڵەو تەشە فرۆستیکن لەبەر چاوی من وایە چکە شاشەم گۆڕیە لە تەلەڤیزیۆنی گەورە هاتیمە سەر مۆنیتەری گچکە 10 seconds before insertion. نیکۆ چۆنی ڕۆحەکەم Insertion in 5 seconds. نیکۆ ئاگام لێ نەچێ سەر ئینستاگرامی You found a bomb. Make your way to its location and defuse it. ئەو لە ناگاتێ what the fuck Loading new mag! Frag grenade out. کۆکانی حیز One op 4 remaining. Cover the diffuser. The diffuser has been secured. Op 4 neutralized. Mission successful. باشە داقانەکەم ئۆ هینە هینە ئەزە قەڵەو بووینە بچمە گەمەی ئالەند بڕۆ کاژۆڕە چ بکە ئالەند ئالەند بڕۆ کاژۆڕە چ بکە ئەحمەدی ناپرسی هەموو ئۆپەرێتەرت بە چ هەیە تازە چێ ڕۆیم بۆی تازە چێ پیسی ئەدی کاکە پیس فڕە ڕحی من کاکە جەماعەت ڵایڤەکەم لە بۆ شێرکەن بزان چێ بەتەمە ئەکاونتی بکڕی ئەکاونتە چوو کامل دار و بەردی تێدایە Secure the area. ئەلە Keep the نۆ سڵاو لە bombs خۆت بەخێر protected. بێی نرخی چەندە مامە کوردە شتەکان بۆ جارێ دەپرسی نرخی چەندە Activate jammer. Ready. Position device. Deploying Vulcan. Set 500 device. دلار ئەحمد لە خۆرە لۆ قسە دەکەی کاکە 500 دلار Ready. Op 4 located a bomb. Protect it. Vulcan is primed and ready. Device placed. 10 seconds remaining. نەمان جێن جوێنیان جوێن زۆر دەخۆن Stay clear. 5 seconds and counting. Op 4 has located a bomb. Get ready to engage. ADS deployed. دەفەرموو دەرم ئەحمەد جان ناپرسی تۆ ئەو شتانەم کو هەیە دەرێتە من سیزم پاست کڕی Changing mag. دوی ناردەوە Jammer activated. فەیلی دەبڕێن بیان کوژیان ببرە Reload. شتە قەرم بە هەڵە هەر نازانم لۆ ئەو نەفرە نوێ نەفرە نوێ دەکردرێت دڵی من Op 4, last operator standing. وەڵک نادیان و کابرا وەڵا دوی ناردەوە کوی های کردو هەڵم باشی دەڵێ گۆشتی لەناو شاشەی دەرچووی ێسی لێ بکەم کاکە کەڕە باشە ها ئالو چییە فلیم برسلاو گۆست نا غۆست ئا بێت تەماتە ئێستا Op 4 eliminated. Mission successful. ئەها باشە ئەوە دەڵاوی هەڵەکەم کووە چاویتی لای تەچوی بکەن دادەنێم و ئەو هەموڕدێنەی What the fuck چاوتان بێشی چاو مامە کورد چێ سێتەکە وڵای هێزێتەش سێزدە هەزاری بە چەند دەڕۆین بوو لە چێ؟ ئەوڕۆ لە فۆرتنایت لە PS four لە خەت solo ت کرد ئینجا من لە ناو گەمەت بووم بەخوای شوێنەکە شوێنی ڕۆبۆتەکە تا سنۆبی بوو وەبزانم ئەم بە PS four ی گەمەی ناکەم دڵم فۆرتنایت حەیاتم ئەرێ وەڵا باشە لوت ئیش ناکە نا لوت ئیش ناکە ڕوحەکەم لەبەڕ دێنە دەچێ نا نەمەترسە یاقوب بەخێر بێی PS four بە لە بازار نازانم بەس بە ئەوەی بکڕی بە ئۆنلاین بکڕی بە 40 دلاریە بە خۆشم بە چلم کڕی. ئەلەن عازر بە پاشۆ invite ت دەکەم. وەڵا دەچم نامەترسێ گیانەکەم قوربانت بم مەترسێ حەیاتم. ئەرە بۆ دەڵێم کەمە کەمە نارنجەی گوڵە بەدەمە سڵاو لەو یارەی هەمە و دەسووتەی دڵی شەمە. ئەمە دەچمە کاژە ئۆک دەتوانین بکەیە کەزی. ئەرە جەماعەت camo ی season ی جوانە نەمدیتە تا ئێستا بچم لەوە چێ تێ بێخم لە بۆ سلێجی بزانین پێ دەرەوە فۆرە نازانم ئولەلا جەماعەت کامیان جوانترە؟ ئەوە جوانە ها؟ گۆڵدەکە جوانترە ئۆکەی. وەلوا لاگ دەکا what the fuck نەمان لەتەن دیارە لاگ دەکا. بەس تەمەتەنی دیارە. وەڵا ڕاقیە جەماعەت. وەڵا ڕاقیە جەماعەت شاهانەیە. نوێتم بەس کۆمێنت ناکەم باشە ئەو معنای نییە دڵی من معنای نییە نەڵێ بەس کۆمێنت ناکەم قسەی فتق فتق. جەماعەت بەبیرم دێ وەختی خۆی ها هەشت کەس ناو live ی دەبوو زیادی نەدەکرد نۆ کەس دە کەس ئەو پەڕی دوازدە سێزدە کەس. بەس ڕاقی نەدێ لە بازاڕی کوڕان کڕی باشە قوربانی جۆدم ئێ دیسان بوومە تەماتە ئەوە ئەوها ئاه. وەزدی ئەحمەد لەکە نەزانین دەبێت 200 کەس live کاکە ها خۆشە زانین چ خۆشە. ئێستا دێم و دوو لۆ تو لێرە بووی هیلال داڵە دەی Secure the bombs. Be advised, a bomb location has been compromised. Camera ready to activate. ADS up and running. No time to waste! No time to waste. Stay clear of ADS line of fire. Unrolling razor wire. Mine flying up. 10 seconds to insertion. Down to 5 seconds. Loading mag. Op 4 has located a bomb. Get ready to engage. بە دوام بوو نەمزانی. کورە فشێ فشە. Reloaded. Got one. Here's a snack. Op 4, last operator standing. دەی لەویت کە ئادم کە ئاسمان ئەوە چیەوە لەویت کە ئادم کە Friendly, last operator standing. ئۆ زەمە داوای نان لای بینە کاکە پیرۆزبایی کا جوێنی بی دوازدەم کرد بژی بی دوازدەکان سوپای بی دوازدە. Op 4 eliminated. Mission successful. سوپاس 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 ئەلەند ئایدیت بنووسە ئەلەند ئەلەند ئایدیت دونس چ کلای نۆمەرسی کلای نۆمەرسی چییە هەرۆ مابوو ئەمنی دەرم چیتە دایە مندار دارک مۆنستەر ئا دەبڵ ئی تا یاریمە بۆ دایمۆن تیمم نییە ڕەند حەسەن یەکەم جاتە دێ لایڤم بەخێر بێی سبسکرایب کە لایک کە شێر کە براوکەوە سوپاسی بەڕێز دەکەین وایە ئەلەند الو کوی السلام علیکم وعليك ايش كاك السلام كردو يا سرك السلام Oh Goldie say what is this یا گێژ بۆ پلاتی بەس دوورێ باند بووم براغۆ نەرۆ سەر بەخۆ ناگەمە سکوادی خۆمان هەر پێنجوان بان بووین. هەلۆ گۆڕی. کات جێگر بزر ئەدە بوو. هەر هەر ئەو گیان. گەمە گەیشتمە پلاتی یەکسەر. والله. فت نەرۆ. یەک دوو سێ چار پێنج شەش حەفت کامۆی سیزنم هەیە باش. عیبینە. ئەم هەر هیچم نییە ئەو سیزنە دوو سیزنەکەیت کە دەستم پێ کردیە. کورە تۆ پرۆ پلەیەری لە خۆت. وەڵای پرۆ پلەیەر لە خۆم. دەگەمە دوو باش نییە. ئازم لێ بێم ئەگەر جێ هەبی ڕەندە گیان جارێ یەکەم جاتە دێ کەناڵی من پێم گۆتی ئاکتیڤ بە دڵەکەم ڕۆحەکەم هەناسە شێتەکەم. باش کوردە کا کوردە کەناڵەکەی کرد لۆ چی Secure the بان بوو؟ bombs. والله نازانم لەو گۆڕی یوتیوب حەزی لێ بن یا الله. Testing یوتیوب کە یوتیوب نایە زانی ئاکتیڤ بووم هەموو ڕۆژ لایڤ دەکەم و لێم بێزار بوو. Test online. ADS up and running. Gotta see the Activate undead. jammer! ADS active in this sector. Ready. Fortified wall! Hack to drone direct. Too easy. هیچ 10 seconds. ببە یایپادی؟ زۆر 5 seconds left. چەند ڕۆژ دەبی ئاکتیڤ یەک دوو ڕۆژ ئاکتیڤ بە ببیم لە Bomb لایڤەکان لێ locations are secure. حسابەک لە بۆ دەکەم ڕۆحی من. لاخینی یاگەری معادم کرد. واتەکە ڕۆتەیشنم کردەوە یەکسەر. خینە ڕۆی. Op 4 has located a bomb. C4 deployed! Detonating. نا ویستم Enemy لێی دام. controlled area. وەرە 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 دەیەوێ فنیش بکە. Spotted by hostiles. Fall back. هذا فنیش کردم. ئای بەتاڵ ئای بەتاڵ. I need a medic. ئەوە تو بووی؟ Loading new magazine. Op 4 found a bomb. You must defend it. One friendly remaining. Mission critical. Bomb diffuser activated. کلیمۆریشیان دانایە قەحبە. جامەر دەمەکەوە. Op 4 last stop ئەو لە standing. لەوێش کا کوردە لە لەوێ. لاک دەکەم. Mission failed. بەتەڵ. All friendlies were eliminated. کوێرە فەرق قۆڵم فاری چ ئەندی گەیم بەخێر بێ بە چەند ئەو ئەکاونتە کاکە دەشێت دیسکریپشنێکە ڕۆحی من دیسکریپشن زەرگەکەم ما منیش بێم ئەحمەد توش ئەکتیڤنی ڕۆحەکەم ئەتو مەڵێ ئادمینم بە هەمان حیسابی نەفەرەکانی دیکەی کاکە ئاکتیڤ وێ سۆک و هەڵوێستی هەڵوێست دایم لە لایڤ دایم دەڵێ گەمە ناڵێم نا. چ فێرکەم بزانم کو جێگر کات تاگر نەکردم گیانە. لاوەندە لایڤی بکوژێنەوە. گولە خۆی بە بێدەنگی بڕۆیان تەمشاکە دەنگی کەم کە. زێچکە. دەنگی کەم کەدا. ئەندی گەیم کاکە ئادمی هەرچێ گۆتی جوێنکەم برای ئاکتیڤ بە ئەوجا. ئای نیکۆ ئای شت شت. ئاخ مۆزی. 10 seconds to go. من تا کردە ژوورەکەتی. 5 seconds. ئەتو تو وحشێکی جێگرەوە هەزار دە بپرسم کاکە چێت تاک کردی ناوی فەیسبووکی من کوردە وایتیە. ئەزان پێشتر ئاگا لە خۆت ئاگا لە خۆت. پێشتر کوردۆ کوردۆ بوو نییە؟ گۆڕیتم فەیسبووکم گۆڕیە. هەیدی وەڵای سەری خۆی هینا بۆ دێرم بۆ جوان دێت. بەتاڵ دیتم بژیت. قڵەچکەشە قڵەچکەش لە پەنجەرە ئەو کەوت. ئەی سەرێ پەنجەرە سەرێ؟ نا ئایا لە خوارێ. زام زام لە خوار. ئەویش دێت. Reload! یاگەریان دانێتەوە. Clear the blast area! Located. You located the bomb. The Yeah, diffuser go is lead no them. longer in your possession. وان شۆتە بە شانی کرد. One friendly operator remaining. سێکس فۆر بەخێر بێ ڕۆحەکەم گەڕامەوە بەخێر بێ بەزدیمەوە لە دایانیشە کاکە. The diffuser has been recovered. ئێ ئا تاگ نەکرێ من جەرگی من. یاگەر وان شۆتە. بدانیشتن فێر ئەڵی ئەرە سەردەم. All friendlies have been eliminated. وەڵای سیزن پێنج تا دەی تێدابی. کاکە جێگر دەرێ سیزن پێنج تا دەی تێدابی چاوەڕ دەکە برێ چ برێ 70 دلار 6 دلار کوڕی باش دۆشتان تاگم مەکە نا وەختم لێ مەکوژە 70 دلار 6 دلار با بچنە خۆیان هەردەن. دونەزێ بێجمنەکە ئەو هەم کە ڕاستگەم ئیشایی کرد. دوکامەی پوڵسیژم لۆم دەرچوو دەر ئەوەیە. بەڵێ دەرپێقینە هاوڕێیان ئاوەیە. من بەرێکی نوێمەوە گل لە کلانەکەمان تیمەکەمان کلان و تیمی بی دوازدە بە ناوی کوردۆ بژی کوردۆ بەخێر بێ کوردۆ حاحم. هۆزان Secure the bombs. Op 4 has located a bomb. Be ready for assault. جێگرە ئەی بۆ بۆ مەکۆ. متماخەکانی سەرێ دەگرم. خوا لەگەڵ سەدم گیان خوا لەگەڵ. Device positioned. سڵاوەکەر بەخێر. های هەر ڕۆژ بەخێر بێ. لای بەخێر بەجەمان لایک لایڤەکە لێ بمەکە سوپاس بۆ شێکردن و سەبسکرایبکردن. کاکە ئەکاونتی دەفرۆشین تەماشای دیسکریپشن بکەن هەر کەسێک دەیەوێ. 10 seconds to insertion. Reloading! 5 seconds to insertion. Op 4 has located a bomb. Get ready to engage. لێکی کا کردو؟ باش و مرد. ئەی بەتاڵ. Deploying ADS! Loading magazine. ئەو هاتۆلیو کردو. ئەوە. شۆتگەنەوە بوو. یان گاتە شۆری. قوربانی ئەیمی بوو. ئەرە و تاپڕ لۆ لێی دامەوە کوڕە. ئەوە لە چیە دەرەوە؟ یینگە لەسەر قادرمەیە. گوتمان لەو چمە نا نامەوێ. تیا کردم ناکاو ڕێم بۆ مێوە. هەندی گەیمەکان ڕێم بۆ نییە تەمشای دیسکریپشنی کە ڕۆحەکە. Friendly, last operator standing. ئەم سیزنە بەدڵە وەڵاش هەست دەکەم نازانم یان ئیوێ مۆتەرم بۆ ڕیان بۆ خۆی وایە. دیقەی جوان تر بۆ دیقە. جێمی یاگەری. ها ها نوڕی. Op 4, last stop standing. ها Friendly is victorious. Hostiles وەڵای eliminated. ئەو شانس بوو باشە. شانسی خوبی هەیە. کەی ئاکتیڤ بوو ڕۆحەکەم کەی ئاکتیڤ بووی. دەبڕ لایڤەکەی شێر کەن. های جیانی نیک ئای های های جیان جیانە دەڕۆ لە لایڤی. نیکۆلا چه هەڵوێستی بە ساقەو بوو. هەوز لەگە برادەری من ئەوەی نەکەی. GTA فرۆشم ڕێم بۆ کڕم یاریم لەگەڵەکەی ئەم بەڵەگە پرۆ پلێریان گەمی دەکەم. We need to locate a bomb. جەماعەت یەکێک نامەی ناردبوو لە فەیسبووکی نازم ناوی تو مندارێکی وسوکە بوو ڕسمی دیان نابوو تا کردو حەزم لێ لە لایڤی لەگەڵت دەرکەوم لەگەڵ تو لەگەڵ هۆزان و ئیبەوان تکایە ئینڤایتم بۆ بنێرە بەخوای زۆر پرۆ پلێرم گوتم براخەوە دەی فارێت دی ئیلاوەنێ فارێت دەنگم دەکەن ئەخە بەخوای زۆر بەقوەتم وەڵا سێ تا سەعات پێش نامە کاتەوە دەبێ نووسرا بەخوای کوردە نەمزانی مردی لۆ پارەی باشە کاکە Drone has located a bomb. باشە کاکە 10 seconds to insertion. وەڵا ئەمش گوتم بۆ پارەی هەمە هەموو عایلەت دەکڕم گوتم کەینێک گەورە 5 بووی نامەم seconds لۆ before بنێرەوە. insertion. You've located a bomb. Make your way to its location and defuse it. ئا لەو پەنجەرێ. Swapping mags! Spread out! ئەوە چ بوو؟ ئا کوڕەکە کوردی لەو پەنجەرێ ئاگات لە خۆ بوو. شوان پەنجەرە. ئەوە لەو تا کردی. ئۆکە ئۆکە. لێمدا؟ دەی بیکە دەی بیکە. Reload! غیرەتی نییە. Action time! ئەو چۆ کرد دزی. 1 op 4 remaining. بژیت. والله ئەوە ڕۆحم چیە چوو. توی Op 4 neutralized. Mission successful. ئا ئەوە دێ. ئەو چیانەی پلەیستەیشن یان چێ؟ تێنەگەیشتم. We نا need to کاکە locate گیان a کاتە bomb. ڕێبوونی ها هەڵوێست چت دەوێ؟ سڵاو کاسپەر بەخێر بم لای بەخێر بن کاکە. تخوا وەرە درۆنی تویچی لۆن دە بەسەر ناکەویتن تخوا بۆزە. کوڕە لوتیش ناکەی بە گونێ لوتیش ناکە بۆ گونێ. 10 seconds to go. ئەو چی کو نیکۆ؟ بینگەم 5 سێ seconds to سەتەوە. insertion. کاڤێریان هەیە Your mission is to locate and defuse a bomb. The diffuser is no longer in your possession. The diffuser has been recovered. You have dropped the diffuser. ئاخ سپاون. Deploying code. You have located a bomb. You located a bomb. The diffuser is now ئەوە چ secured. بوو لە نشکە؟ Must recover the diffuser. Down to one friendly. ناباوەشی. کاڤێرا بزانم لەسەرێ. Four last stop standing. بەتاڵ ئەی بژی Op 4 neutralized. Mission successful. ئۆکەی جی جی. ئاوەت. ست. کاپتن بەخێر بێ چۆنی کاپتن؟ نیکۆ ئەگەر لێرە ئەگەر لایڤ بی. کاکە نانیشتە خۆم دێمەوە. ئەخوا باش کاپتن گیان. هەڵوێست بەخێر چی؟ هەمووم لادایە هەڵوێست بەس ئەتوم لا نەدایە ڕۆحی من. مادەمە منیش دەچم نانی دەخۆم ئێستا دێمەوە بڕۆ منیش. گیانەکەم بڕۆ. دێمەوە جەمال و خۆتان دانیشن. ئەوە چیەوە جەماعەت ئەوە چیەوە؟